ئێمە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە پێشوازیمان کرد لە شاندی بزوتنەوەی گۆڕان لە دوای کۆنگرەی تەئسیسیانەوە کە لە شاری کەرکوک لە مانگی دووە بەسترا. ئێمە تەئکیدمان کردەوە لەسەر پەیوەندیەکانی هەردوو لامان و هیواخواز بین کە بزوتنەوەی گۆڕان لە فۆرمی نوێیە بتوانێت کار و چالاکیەکانی خۆی بە گورج و گۆڵتر و باشتر بهێنێتە پێشەوە و بکا و ئەنجام بدا و پەیوەندیەکانی ئێمە بزوتنەوەی گۆڕان پەیوەندیەکی دوور و درێژە، مێژوویەکی دووری هەیە و خۆشحاڵین لەسەر ئەو پەیوەندیانە بەردەوام بین و باسی هەلومەرجی ئێستای هەرێمی کوردستانمان کرد و هیواخواز بووین کە هەرێمی کوردستان هەر بەو فۆرمەی کە ئێستا تیایەتی بمێنێتەوە، نەبێ بە بەشێک لەو شەڕە سەپێنراوەی کە سەپێنراوە بەسەر ناوچەکە و بەسەر کۆماری ئیسلامی ئێرانە بە تایبەتی کە دراوسێ هەرێمی کوردستاندا. ئەوە بابەتەکانی ئێمە بوو، سوپاس بۆ هەردووتان. بە ناوی خوای گەورە. تەبعەن ئێمە ئەمڕۆ لە ڕۆژی دووەممانە سەردانی کۆمەڵی دادگەریمان کردووە، بە خۆشحاڵیەوە لە خزمەت ئەم برایانە بووین. دوێنێش لە لای یەکێتی نیشتیمانی کوردستان بووین. ئێمە دوای ئەوەی کە شانزەی دوو کۆنفرانس لە شاری کەرکوکی خۆشەویست ئەنجامدرا، سەرکردایەتیەکی نوێ بۆ بزوتنەوەی گۆڕان هەڵبژێراوە. جڤاتی نیشتیمانی یەکەم کۆبوونەوەی خۆی سازدا لە مانگی ڕابردووە. یەکێک لە ئەمرەکانی جڤاتی نیشتیمانی ئەوە بووە سەردانی هەموو لایەنە سیاسیەکان کەین، پێیان بڵێین کە سەرکردایەتی نوێمان کێیە، پەیوەندیەکانمان چۆن ئاسایی بکەینەوە لەگەڵ ئێوەی بەڕێزا. لە هەمووی گرنگتر ئێمە لەم تەوقیتەی کە قسەی لەسەرەکەین ناوچەکە بە دۆخێکی تەواو دژوارە ئەڕوا، بە شەڕێکی تەواو هەستیار و هەستپێکراوە ئەڕوا، کەم تا زۆریش ئەیانەوێ پریشکێک بەر هەرێمی کوردستان بکەوێ، هەرێم ببێ بە بەشێ لەم شەڕە. تا ئەم ساتە سیاسەتی حەکیمانەی هەموو حیزبەکان و حیزبە یانی ئەوەی کە لێرە فەرمانڕەوایە لە هەرێمی کوردستانە توانراوە بە هەموو لایەک هەرێمی کوردستان لەم شەڕە بپارێزێت، چونکە خراپتر و خراپتریش هەیە لە دۆخەکە. بۆیە باسی ئەم دۆخە کرا چۆن بتوانین، چونکە بۆشایەکی گەورە هەیە لە نێوان حزبە سیاسیەکانا، چۆن بتوانین هەموومان بە یەکەوە زیاتر خەمی هەرێمی کوردستان و خاک و وڵاتمان بێ و لە هەمیشی گرنگتر قسە لەسەر بەهێزکردنەوە و دووبارە تەشکیلکردنەوەی حکومەت و کاراکردنەوەی پەرلەمان و ئەوانە کرا و ئەم بارگرانیە سەختەی ڕووبەڕووی هاوڵاتیان بۆتەوە چۆن بتوانین هەموو حزبەکان بە یەکەوە باری شانی خەڵک سوکتر کەین و باسی ئەوەش کرا کە بۆ مەوزوعی ئەوەی کە هەموو کورد لە بەغداد لە هەرێمی کوردستان پێویستەکە لەم دۆخە نزیکایەتی هەبێت لە هەموو لایەکەوە.